امرو کمیته رخصنی کفری حزبی شیوعی کردستان با پشگیری کردن لحلمتی داد پروری موچه گرد بونوی که لنواندی بازاری با جری کفری لسنوری داری کرمیان انجام ده. بایم ادرشک من آراسته پرلمانو سرکایتی هرمو سرکایتی حکومتی هرم کردو و سرکایتی لجنکانی دارایی و عبوری پرلمان بو اوی لیره و دست بیبکن با اوی یاسایک داب رجنوه با کم کنوی موچه پلا بالا کن روشن بیرانو چالاکوانانو نداران داوی یکسانی دکن لدابین کردنی موچه با تواوی تاکەکانی کۆمەڵگا لە 20 ساڵی ڕابردوو حکومڕانی ئەم هەرێمەدا نەعەدالەتێکی ئەجگار گەورەیە بۆ نمونە ئەندام پەرلەمانێک وەزیرێک زیاد لە موچەی 16 ئەوەندە 17 ئەوەندە 20 ئەوەندەی مامۆستایەکی کە پێویستە بەو موچەی ژیانی خۆی باترێەوە وەرەگرێت ئەم نەعەدالەتیە یعنی ئینسان نازانێت نایب نە جنون شێتی خەڵکێکی زۆر ناراضیە لەو موچەیەکە دابەشەکرێت داواکاری پیاشتنوە بکەن گوێلە کۆمەڵەی خەڵک بگرن لەبەرەوە خەڵک چی تر توانای ئەو ئەم زوڵمستەمەی نەماوە حەز دەکەین لە عەداڵەتی حەز دەکەین کوردستان باش بێ و ملەت بەخێو بکا ئەگەرچی کۆمەڵی قەیران وەکو دواکەوتنی موچە و شوێنی نیشتەجێبوون و دەیان کێشەی دیکە روبەڕووی هاوڵاتیان بۆتەوە لە هەرێمی کوردستاندا کە چی تا ئێستا موچەی خەڵکانێک لەگەڵ خەڵکانی دیکەدا جیاوازیەکەی هێندەی دووری نێوان زەوی و ئاسمانە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان